سپاسیان ئەکەم و دەستیان خۆش بێ کارێکی زۆر زۆر جوان بوو کاک کامەران هەست دەکرێت زۆر لە هۆیەکانی ڕاگەیاندن نزیک نیان من ئەزانم کە خۆت حەز ناکەیت لە زۆر جێگا چاو پێکەوتن کە یان بەداخەوە زۆر کەس هەیە کە گۆرانیەک ئەڵێ ڕەنگە پێی خۆش بێت لە هەموو جێگای چاو پێکەوتن لەگەڵا بکرێت کە بە بڕای من ئەوە تا ئەندازەیەکی زۆر زیان بۆ هونەرمەند یان بۆ گۆرانیبێژە بەو کەسە ئەگەیەنێ. بەڵێ. لەگەڵ ئەو کار و بەرهەمە جوان و زۆرانەی تۆ کەمترین چاوپێکەوتنت هەیە. کاک برایم داوایان کردووم بانگیشیان کردووم بەڵام وەکو شتێک جارێ خۆم قەناعەتم نەکردووە من ئەزانم. حەز ناکەم زۆریش دەرکەوم و بەڕاستی جارێ ماوێتی. بێگومان بەڵێ. ئەبێ بزانی هونەرمەند زۆر ناسکە بەڵێ. چ کاتێک دەرەکەوێت چۆن دەرەکەوێت و چ بە چ کار و بەرهەمێکەوە دەرەکەوێت بەڵێ. و من زۆر جار ئەڵێم هەر گۆرانی وتنەکە مەرج نییە مەرج ئەو وتوێژەیە کە ئەکرێ لە کاتی ئەو بەرنامەیە. بەڵێ حەتمەن بەڵێ چۆن. بەڕاستی ئەوانەش بۆ خۆی زۆر گرنگە. ڕاستە. ڕەنگە تا ئەندازەیەکی زۆر باری هوشیاری و ڕۆشنبیری و هونەری ئەو هونەرمەندەش دەرخات. بەڵێ. من دڵنیام لە توانای هونەری تۆ لە ئاستی هونەری تۆ ئەزانم کە خۆشت زۆر حەزت بە دەرکەوتن نەبووە ئەوەش هەر باشترە. وەڵا زۆرەکە چیە کاک برایم بەڕاستی حەزەکەم کەم کەم بێت چونکە بۆی کە باشترە. خەڵک تامەزرۆ بێ بڕوا بکە ڕۆژانە خەڵک تەلەفونم بۆ کام بینی ئەڵێ کەی بەرهەمی تازە دەرەچێ کەی مەقامێک کەی شتێک چاو پێکەوتن بۆ ناکەی لە کەناڵەکانەوە بۆ دیار نیت ئێ منیش هەتا لە درگام نین لە درگایان نایم و بیفە لە درگاشیان ناوم و بەڵام بۆ زۆر شوێن ناچم کاک برای. بەڵام بەدواداچوونت هەیە بۆ خۆت کاک کامەران یانی حەتمەن بەڵێ. دڵنیام لەوەی کە ڕۆژانە هەوڵێی زیاتر گوێ بگری و کاری باشتر بکەی و بەردەوام بی من دڵنیام ئەو وزە جوانە ئەو حەز و ئارەزوە جوانە ئەو خۆشەویستیەی تۆ بۆ هونەر بەردەوامە و ڕۆژانە هەوڵێی گوێ بگری و باشتر کار بکەیت. تازە چۆتە خوێنمەوە باوەڕ ناکەم کاک برایم ئێستا حاڵیەن سەرقاڵی کارێکم. ئینشاڵا حەو هەشت تراکی لە خۆی گرتووە. باش ویستم بپرسم بزانم ئەم خەریکی کاری تازەی بەرهەمی تازەی بەڵێ. بزانین ئەویش ئەبێتە مەقام هەموویان وەڵا دەستەو تێکەڵ یەک. ئەبێ ئەبێتە مەقام و ئەبێتە بە بەستەی خۆش و بە ستایلێکی زۆر تازە لێرەوە ستایلێکی مژدە ی تازە. بە گوێگرانی خۆت کە حەتمەن ئیشاڵا کاری ئەگەر مەرگ بەرهەمی. مەودا بە ئیشەڵا سیدی تازەی کامەران عومەر لە حەوت تراک خۆی ئەدۆزێتەوە. بەرهەمی تازەن. بەڵێ هەمووی تازەیە. بەرهەمی تازەن ئەشێ بەرهەمی خۆتی تیا بێت. دوو سێ ئاوازی خۆمی تیایە بەڵێ. هۆنراوەکانیش. بەڵێ یەکێکیان ئاوازێکی برای خۆشەویستم کاک عەتای حاجی عەلی برای هونەرمەند کاک حەمە جەزا خوا لێی خۆش بێ دەمێکە ئاوازێکی یاومەتێ وتی وە قابیلی تۆیە بیڵێیت ئێستا حاڵیەن سەرقاڵی ئەو ئاوازەم ئاوازەکەش سوناییە کچێکم لەگەڵایە بۆ خەریکی یەکێ لەو بەرهەمانە. بەڵێ بەڵێ شتێکی زۆر ڕێک و پێک دەرەچێ ئیشەڵا. من هەستەکەم زۆر لەو هۆنراوەکان بە تایبەت تایبەتمەندی خۆت هەیە لە هەڵبژاردنی هۆنراوە هەستەکەم زۆریان بە تایبەت بۆت دانرێت یان خۆت داواکەی بەو جۆرە بنووسرێت یان ئافەرم. ئەو کەسە کە ئەو شاعیرە بەڕێزە لە تۆ نزیکە هەست بە ناخی تۆ ئەکات یان هەست ئەکات ئارەزووی چ جۆرە هۆنراوەیەک ئەکەیت. کاک برایم من زۆر حەساسم سەربەندی شیعر خۆم دایە لێم ئەچم بۆ لای شاعیرەکە پێم ئەڵێ پێیان ئەڵێم کاک فڵان کەس لەسەر ئەو شیعرە شتم بۆ دانێن سا بۆ نمونە برای بەڕێزم کاک تاهیر حاجی مەحموو زۆر لە بەرهەمەکانی ئەو بەڕێزەیە بەڵێ شتەکانی ئەوم زۆر وتووە لێرەوە من ڕێزمان لێرەوە هەیە بۆی. چاوی ماچەکەم و سوپاسی ئەکەم هیوادارم سەرکەوتوو بێ لەم ئەسیدە تازەشا ئاوازێکی ئەوی تیایە کە ئەڵێ چۆنی گوڵم ئێستا چۆنی وەکو جاران بۆنت خۆشە یا بێ بۆنی چۆنی گوڵم ناخت چۆنە وەک ڕابردوت پڕ کێشە بوو ئەی ئایندەت پڕ لە بۆنە ئەو سەری شعری گۆرانیەکان خۆم ئێمە دز شاعیرەکان ئیتر ئەو دایە ڕێسێ سا بۆ نمونەی کاک ئەحمە محەمەی تیایە ئی کاک ناسری شێخ کەریمی تیایە ئی کاک دلێر محەمەی تیایە ئی کاک فەرەیدونی تیایە ئیتر ئەو شتانە کە خۆم ئەوانیش ئەزانن حەز لە بەڵام چیەکەم. نزیکن بە یەک. بەڵێ ئەزانن حەز لە چیەکەم ئیتر لەسەر ئەو شتە بۆم داڕێژن و منیش پێشکەشی خەڵکی ئەکەم. دەستت خۆش بێ. سپاس. با گوێمان لە دووەم بەرهەمت بێ کاک کامەران گیان. دووهەم بەرهەم بەڕاستی مەقامێکی ئەفشارە. من هەر دەمێکە پێم ئەڵێن ئەبوە ئەبێت تۆ سیدیەکی مەقام تەسجیل کەی تۆمار کەی و ئەوەش هەر لە بەرنەمایش ئەم بەرنامەیەش وەکو نیو سیدی وایە. بەڵێ ئەوە هینا بەس ئێستا گەڕاومەتەوە بۆ شتە کۆنەکان بۆ نمونە ئەڵێ هەڵبڕە چاوی نومایشت. تێر سەرنجی ور بووە وەک بەجێت هێشت وا نەماوە شارەکەی جارانەکەم. تۆ سەیری چەند ساڵ لەمەو پێش جەنابی کاک حەمە ساڵح دیلان ئەم شیعرەی وتووە. دروود لە گیانی بێ. هەزار سڵاو لە گیانی بێ. ئەم گۆرانیە تەمەن ئەم بورە ئەم مەقامە هافشارە سا پێشکەشی گۆڕەکەی کاکە دیلان و پێشکەشی هەموو هونەرمەندان و ئەوانەی کە کۆچی دوایان کرد و بە تەمەن درێژیش بۆ ئێوەی خۆشەویست. هەر بژی کاکە گیان فەرموو. سپاس. فەرموو کاک کامەران.